Li nava gerekên senterê qezaya Berdereş de nêzîkî 2000 xaniyên zêdegavî hatine dirustkirin û çendîn sal in welatiyên van gerekan hêşta bi dest nebûna xizmetguzariyên destpêkî dinalin. Va 11-12 sala mala min vêre ye, cade nîne, avê kema, karebayê kema, qutabxaneyê dûr e, bo zaroka nîne vêrane minteqeya qutabxane. Erê wella. û meşakilekî zor ye. لە ڕووی کارەباوە بەڕاستی کارەبامان زۆر زۆر لاوازە یەعنی چەند جاریش داوامان لە حکومەت کردووە ئەم کێشەیەمان بۆ چارەسەر بکە بەڵام تا ئێستا بە هانامانەوە نەهاتووە. لە ڕووی هەروە گۆتمان لە ڕووی ڕێگەوبانیش لە زستانان زۆر زۆر هەروەکو دەزانین ئەو مەنتیقەیە قوتابخانەکەی بچەک دوورە لە کاتێکەوە قوتابیانی بەرەو قوتابخانە بەڕێەکەون زۆر زۆر کێشە و گیروگرفت دێتە پێشیان لە کاتی چوونیان بۆ قوتابخانە. وەکو بەلەدیە ئیشێکی وای لۆمە نەکردیە بە بەری ساڵێک دو ساڵ لێرە عەریزەمان نووسی ئەو گەڕەکە هەموو تەوقیعمان کرد و بردمانە بەلەدیەی گۆتی تێن لۆتان چا دەکەین بە خودەوە تو چا نەکرد پێویستیمان بۆ ئێگە حکومەت لێرەوە دستانە بێ و جادانەمە لۆ تەرتیب کاتن ئیمکانی هەویتن یانە خەڵکەم بەڕاستی محتاجە پێ ئەو جادانە هەمووی تەرتیب کاتن لە خوارێ مەدرەسەمانەیە. سەرۆکی باشدەروانیا بەردەرەش بۆ کوردسات نیوز ڕادگەیەنێت، وان لەبەرە هەیا دوماییا ساڵا 2017 بە تەمامی ڤان خانێن زێدەگاڤی نەهێلن و لەسەر ناڤێن وڵاتیان بهێنە تەپوکرن. زێدەڕەوی لە ناو بەردەڕەش ئەمە ڕامان گرتووە و بوویتە سفر لە ڕێژەی ئێستا ئەوە ماوەی ساڵەکە ئەمە زۆر زێدەڕەویمان هەڵگرتە نزیکەی 45 زێدەڕەویمان هەڵگرتووە ئەو زێدەڕەوەکان ماوە ئەوانە کۆنترۆڵمان کردووە و ئیشەڵا لە بۆ سەرە ساڵێک کەسیان نامینێتن هەموو دەگۆزینەوە ناو شوێنەکانی پەسەندکراو و شوێنەکانیانیش بەپێی نەخشەی ماستەرپلان جێبەجێ دەکرێن. وڵاتیên van gerekên senterê qezaya Berdereş beriya niha çendîn caran xwenîşandan encam dabûn ji ber kêmiya xizmetguzariyan bi taybetî xirabiya rêka hatin û çûnê û kêmiya kareba niştimanî û kêşeya avê. Lê ew dibêjin heya niha aliyên peywendîdar xwe li daxwazên wan nekirine xudan. Dilbirîn Gazî, Kursat News, Berdereş.